سلاوی خوی گرتان لبی عزیزان بخیر بینون بو نترین ویدیو در کانال دی سلاو تک لن ویدیو گرنگا لن ویدیو تیش بخشا با یوان براسی بو خاطری ان ویدیو بهیزا بو خاطری انتو مهم بو خلچی براسی کم در نامو در پاره ان کم بی لایک چی ویدیو کن لبی نخو سانسکرایب بی کانال کن لبی مکه اگر بینانی چین می که سانسکرایب بکی که ودن امزان قولا که اول که بو یک ویدیو بلاک کده و با اقیده ویدیو خوش رایز بی که ودن ویدیو گشه که بارکانی خودش که براسی او موبایل بون خرجانه گونه حوارات کسانی که پاره هم کما او موبایل نکر بس موبایل شروع بکنو زرر بکن با پتر نارو چی ویدیو کو دم خوش رویستان و عزیزان موبایلی هر جان ما بزنم هیچ کسی او کسانی که پاره هم کم بی و او کسی که پاره که هیچ عیب اشتدانیه چون که هجاری عیب نیه چون که مجیه کنو کسانی که گران جارم بوی براستی خوام بابنه نوازی هجاری دم بوی هجاری عیب نیه و اگر کسی که هجاره رو ویدیوی پاره زوری پینیه ام براستی هیچ زیگه عیب نیه همون کسی که پاره چی کمی پیه دیوی موبایل بکره که موبایل چی زوزو باش بی یعنی هیچ کسی نیولو لهم پاره چی کم هیا بابنه برای پاری که کنم کنید که من برای نمی موبایل چی زود رو باش بکرم من موبایل کم بوی نوی لن ویدیو یا دجا ها چی پا چی زود باش کامره چی زود باش شاشی چی زود باش با خود دعسی تو ها لگل ام موبایل تنها و تنها نرخی چی چنده تنها و موبایل نرخی 75 دلار یعنی ام موبایل تنها نرخی 75 دلار ام هموستاش رو خود بری یکم شد اما باید کم باشی دکم بریتیا لا سونی اکسپیریا XZ1 یعنی XZ1 که بعد ما تاکو تایی سیریا ویدیو کن بایی و طایب زن با چی موبایل و هزن با چی و میهی میشه یکم شد دیزاین یه موبایل با رانس به قرآن ایشا کسی خوام دیزاین چی کراسی چیه که دستی چی سونی دیزاین چی دوزا جوانیه یه هیچ کسی با رانسی هزن نکم رخنی لیه بکری تو موبایل چی 75 دلاری دکری نکو تی موبایل چی دار قیب بکری اوی که براستی گرین که برام و موبایلکه دجا آوه یعنی زور سیره موبایلکه دجا آوه IP68 لسره نک 67 آوانه برام موبایلکه بدستی دولی لحولیر و لسلیمانی لرانی لوانه هیا این دا که تو بدستی دو دیگری که کرید بدستی دو لحر پیشانگی اگر در شونه که تحق کرو بله آیا موبایلکه نکره آوه تو چون که اگر بکره تو دجا آیا گی نمینه اگر نکره آوه هیچ کشی چی نبرو بکن موبایلکه بکرو دجا آیشو خیلی لبینیم چه جی خودی لیور نگری و حتی براستی زور میگیم موبایل یک به 75 با 80 دلاری دیجا آو بید چون دیجا آی براستی زور پیویسته با خلق زایدن شاشه کهی اما موبایل و کودم با نرخ هرزانه شاشه جی زور زخمی نسره که اینفینیکس یک با 175 دلاری شاشه جی زوری نسره برام اما موبایل سه که زنان شاشه کهی چون یکم شده موبایل شاشه کهی LCD ها به شاشه کهی HDR دل خود نگری و قبارگی 5.2 اینجا و لبابلین ریزولوشنی 1080x1920 پیکسلا و لحل اینجا چی 422 دانه پیکسلی تیده و لحل میشتری در لحمی بارستر شارشکی پاریزتا با چی به ماده گرلا گلاسی 5 که برای اصلی همون زور زور زخمه شارشکی تایمندی اکز ریالتی اینجینی تیده که بخود انزاد براستی هم تهمونده زور زخمه یعنی ام موبایل اوان ارزانه کسی شاشه چی واز زخمی نسره که دو هنده و سه هنده و ده هنده اینفینیکسی نوتی هش بارتره که ام همون درویه بوده که بودو دو دینار بوی خوان والی بکن خوان های کمپانه خوشویست کن کسی ام موبایل به 75 دلاره تن هنده اینفینیکسیش بارتره ام موبایل لروی شاشه زور زخمه چون که براستی نرم این دیشی بچوکا نرم شارژه که قباری چی زور بچوکا نرم قباری چی زور که ورشا تو زیگ مام نوانده بوی او کسی که دی کره بوی یعنی کردن دی بوی هر باشا بو تماشا کردنی بابن سوشال میدیا وشت بی هر باشا بو یوتیوب بی هر باشا تو باش دی بکاری بینی ده توانی بخو سودی لیو بینی بو سافتویر که دک او موبایل لپاقید حالا بسرنی اندرویدی هشتی اوریوی لسره بلا میسا برزده که تو بو اندرویدی نوی پای اینجا نازم راستی اندرویدی دی پیدا کرده و هر نازم برای مگر اندرویدی نوشی زیادت پیدا کرده او هر باشه هر در توانی براستی شدی زخمی بیب کرده چون تو براستی گفتم پاری چی کم تیر نک پاری چی زور پیب اوی که سیده چیپی موبایل اکی چیپی موبایل اکا سناب درگونی 835 دنانو متره چیپی چی زور باش چیپی که براستی توانی یاری پاپ جی پا کوایت چی زور باش پیب کرده
چی پێک ئەتوانی کاری قورسی بە ئاسانی پێ بکەیت، چی پێک ئەتوانی کاری مۆنتاژی زۆر بە ئاسانی پێ بکەیت، یعنی چی پێک ئەتوانی بۆ خۆت بە ماوەیەکی زۆر یاری بەو مۆبایلە بکەیت و کاری مۆنتاژ بەو مۆبایلە بکەیت بەبێ ئەوەی یەک ڕەخنە لێی هەبێ. کەمون دەڵێم بەبێ ئەوەی یەک ڕەخنە بێت، تکایە لەو قسەیە بەهەڵە تێمەگەن نەچن مۆبایلەکە بکڕن بە 75 دۆلاری کڕیوە بچی بیگەیتە بەراو لەگەڵ ئایفۆنی 11 پرۆ ماکس، لەگەڵ ئایفۆنی 12 پرۆ ماکس، لەگەڵ گالاکسی نۆت 20 ئەڵترایە، لەگەڵ هواوی مەیت 3 پرۆیە. من نەسی بەڕاستی بیکەی بەراو لەگەڵ وان پلەس 8 پرۆیە. ئەوانە مۆبایلی فلاگشیپ بن. ئەم مۆبایلە بۆ 75 دۆلار مۆبایلەکە هەتا بڵێ باشە، نزیکی هەتا 200 دۆلاریش مۆبایلەکی زۆر زۆر باشە، جگە لە شاشەکەی نەبی. ئینجا ئەوەی کە بەڕاستی بەلامەوە سەرنجڕاکێشە، پێشی باسی کامیرەکەی بکەم، ئەم مۆبایلە بیرگەی دەرەکی بەرز دەکەیتەوە میموری دەخوا بۆ بیرگەی ناوچیش 64 گیگابایت لەگەڵ 4 گیگابایت ڕام، واتە یەک دۆر بیرگەی ناوچی بەرزە، یەک دۆر ڕامیشی بەرزە، ڕامی 4 و بیرگەی ناوچی 64 گیگابایت. کامیراشی بەڕاستی کامیراژی سەرنجڕاکێشی لە دواوە هەیە، ئەمیش 19 مگاپیکسڵ یەک کامیرا هەیە و کامیرای پێشەوەشی 13 مگاپیکسڵ. کامیرای دووە ئەتوانین بە 4K ڤیدیۆ تۆمار بکەیت، بەڕاستی میم بە 75 دۆلاری ئەتوانین بە 4K ڤیدیۆ تۆمار بکەیت. و ئەوەی کە زۆر زۆر سەیرە بەلامەوە کامیرای پشتەوەی مۆبایلەکە قەبارەی پیکسڵەکە 1.23 مایکرۆمەترە، یعنی واو بەڕاستی ئەو مۆبایلە بۆ کامیرا زۆر زۆر زەخمە، یعنی مەبینی یەک کامیرای لەسەرە، بەڵکو بەڕاستی وێنەکانی زۆر زۆر زەخمن، وێنەکانی زۆر زۆر جوانن. ئەوە نیە بڵێ وەڵامە یەک کامیرای لەسەرە، ئەو چییە مۆبایلی 4 کامیرای لەسەرە ئێستا بە دووسێ وەرەقەیە، بەڵام نا یان باوڵێم بە وەرەقەیەکە ئەمەیان یەک کامیرایە، بەڵام ئەو کامیرای ئیشی زۆری لەسەر کراوە کە وێنەیەکی جوان پێ ببخشێت. بەڕاستی لەڕووی کامێراش ئۆتانی بڵێ پشتی پێ ببستێت، توانین لەڕووی ڤیدیۆ تەنها خاڵی لازی کامیرەکەی ئەوەیە کە بۆ شەو زۆر وێرانە، چونکە کاتی خۆی کە ئەو مۆبایل دروستکرایە لەڕووی شەوە کۆمپانیای سۆنی وا پێشکەوتوونەوە وەکو ئێستا. لەڕووی ئەوەی کە زۆر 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 مهمە، لەڕووی دەنگ، لەڕووی دەنگ باوکەی باوەڕ نەکەی، ئەو مۆبایلە دەنگی ستێریۆیە، یعنی ئەم مۆبایلە بە 75 دۆلاری دەنگی ستێریۆیە، یعنی دەنگ لە هەردوو لایدی. ئاخر ئەمە زۆر بیمە تۆ مۆبایلێک بە 75 دۆلار بکڕی دەنگی ستێریۆ بێ، یعنی زۆر زۆر بیمە. مۆبایل هەیە بە 3 وەرەقەی، لە ئێستایە دەنگی ستێریۆ نییە، تەنانەت پۆکۆ ئێف دوو پرۆ کە ئەوەنە گرانە دەنگی ستێریۆ نییە، ئەوەندە کەم بزانم بەکە غەڵەت نەبوو، ئەمە بە 75 دۆلار دەنگی ستێریۆ تە دەنگ لەسەرەوە لە خوارەوە دێ، لە سەماعی سەرەوە، لە سپیکەری سەرەوە، لە سپیکەری خوارەوە، کە ئەمە بەڕاستی دەنگ زۆر خۆش دەکات. لە هەمووی گرنگتر دژە ئاوە شوێنی هیتفۆنیشی ماوە، یعنی ئەمەس بەڕاستی یانیش لە خۆی دەگری، ئەم مۆبایلە زۆر بەلامەوە زەخمە. دژە ئاوە شوێنی هیتفۆنی شیماوە، بەڕاستی ئەم شوێنەی زۆر تێدایە کە زۆر زۆر زەخمە. ئایا پەنجە موری لەکوێ؟ پەنجە موری لە تەنیشتی تی کە بەڕاستی ئەمەش دەچێت زۆر زۆر زەخمە و هیچ بابڵنگلەیەکمان لێی نییە، یەکە لە باشترین بژاردەکان یان بابڵنگیەکە لەو شوێنانەی کە زۆر زۆر باشە و خەڵک بەدڵێتی بۆی کە شوێن بۆ شوێنی پەنجە مۆری لێوێدا بدرێت. پاتر یەکەی پاتریەکەی 2070 میلی ئەمپێرە بەهێزی شانکراوی 18 وات. لە ڕاستیە لەوانەی بڵێ پاتریەکەی وەکو ژمارە کەمە، بەڵام لە ڕاستیە زۆر کەمیش نیە. یەکەمش لەبەرەوەی شارژەکەی ئیندێکی بچووکە، واتنانم ئیندێکی زۆر بچووک نییە، بەڵام ئیندێکی شەش نییە، بەڵام شەش ئیند نییە و 6.5 ئیز نییە و وەکو مۆبایلانی ئێستا، واتە شارژەکەی زۆر گەورە نییە بۆی وزەیەکی زۆر سەرف بکات. وەزائیدن چی؟ وەزائیدن چیپەکەی 10 نانۆمەترە، واتە چیپەکەی 12 نانۆمەتر نییە و 13 نانۆمەتر نییە. ئێستا بەڵام مۆبایلمان هەیە بە نزیکی 200 دۆلاری چیپەکەی 12 نانۆمەتر بۆ 13 نانۆمەتر، بۆنە هواوی واینۆ ئەیە وە بزانمەکەی غەڵەت نەبووم، لەو ماوەیە زۆر گران بوو کە چی چیپەکەی 12 نانۆمەتر بوو شتەکی وا بوو، کە چی مۆبایلە بە 75 دۆلارە چیپەکەی 10 نانۆمەترە، بۆنە ئینفینیکس نۆت 8 مانەیە بە 175 دۆلارە کەسی نزیکی بزانم 12 نانۆمەتر چیپەکەی، کە بەڕاستی چیپەکی زۆر خراپی لەسەر و کارە باش. بڵام ئەگەر تایرە هاتووی وە دایم لایکی ڤیدیۆیەکە لەبیر نەکەی و سابسکرایبی کەنالەکەش لەبیر نەکەی، وە دایم ڤیدیۆکەتان بەدڵ بێت و نرخی مۆبایلەکەش پێم وتن. السلام عليكم ورحمة الله وبركاته. أنا قلبي وخوافش.